سیستمی هەڵبژاردن بۆ خلی ششمی پەرلەمانی کوردستان و پرسی پێکاتەکان و کورسیەکانیان کە 11 کورسیان لە پەرلەمانی کوردستان بۆ خلی پێنجم هەیە بابەتێکە کە لایەنەکانی لەسەر یەک مێزی گفتوگۆکۆ کردۆتەوە ئەمڕۆ دەستە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان و هەروەها نوێنەری لایەن و پێکاتەکانیش لە پەرلەمان لە کۆبوونەوەدان بۆی کە پرۆژە یاسایەك دابڕێژن یا پێشنیاز بکەن بۆ جارێکی دیکە بەڕێوەچوونی هەڵبژاردنەکان و چۆنێتی میکانیزمەکانی پێشووتریش کۆبوونەوە کراوە بەڵام پێکاتەکان چە بۆچوونێکیان سەبارەت بە بەڕێوەچوونی هەڵبژاردنەکان هەیە داواکاریەکانیان تا چەندە جێبەجێکراوە زیاتر قسە دەکەم سەبارەت من بابەتە بەڕێز هیمداد سەباح سەرۆکی فراکسیۆنی بەرەی تورکمانی لە پەرلەمانی کوردستان لە هەولێرەوە لەگەڵمە بەڕێز هیمداد ئەم کاتەت باش کۆبوونەوەی پەرلەمان ئێستا دەستی پێکردووە کۆمەڵێک بابەتی گرنگ دەخرێتە ڕوو 11 کورسی پێکاتەکان دەستکاری دەکرێت یان نا ئەگەر ئەم بابەتە بە شێوازێکی کلایی بکرێتەوە بۆچوونی ئێوە چۆن دەبێت لەسەری بەڵێ پێشێکی لە تەراری پەرلەمانی کوردستان سڵاو و ڕێزم هەیە بۆ جەنابتان ئەمڕۆ کۆبوونەوەیەکی گرنگە دەتوانم بڵێم پەرلەمانی کوردستان کە بەرزترین دەسەڵاتی یاسادانانە و بە ئەرکی خۆی توانی هەستێک کە هەموو لایەنە سیاسیەکانی پێکاتەکان بە تورکمان و کوردستان و ئاشور و ئەرمەن کۆ بکاتەوە ئەوانەی کە کورسیان لە پەرلەمان هەیە و ئەوانەی کە کورسیشیان لە پەرلەمان نییە هەموو لایەنەکان ئەمڕۆ کە ئێستا حالیان لە کۆبوونەوەدان بۆ ئەوەی ئاست و وستی پێکاتەکان سەبارەت بە هەڵبژاردن چی دەبێتن هەر فراکسیۆنێک و هەر لایەنێک و لە پێکاتە طبعاً ئێمە ئیتفاقمان کردیە لەسەر چەند شتێک بۆ ئەم هەڵبژاردنە و تاوەکو ئێستا ئەم کۆبنەوەش بەردەوامە لە کۆتایی کۆبنەوەکەدا بە زیاتر ڕوون و ئاشکرا دەبێت کە نەتیجەی کۆبنەوەکە چی دەبێت بەڕاست هیمداد من جارێکی دیکەەوە پرسیارە لە بەڕێستان دەکەم ئەو پێکاتەکان بە تایبەتی باس لە دەستکاریکردنی کورسیەکانیان دەکەن کەمکردنەوەی کورسیەکان بە کەمکردنەوەی دیموکراسیەت لە کوردستان دەزانن ئێوە لەسەر ئەم بابەتە سوورن لەگەڵ لایەنەکان گەیشتنەوەتە ڕێککەوتن بۆی کە کورسی پێکاتەکان وەکو خۆی بمێنێتەوە ئێمە وەکو فراکسیۆنی بەرەی تورکمانی و وەکو پێکاتە و پێکاتە بە عامەتەن ئەوەی دەوێتن بە هیچ شێوەیەک بەڕاستی ئێمە لەگەڵ ئەوەی دانین کە ئەو مافە بە ئێمە دراوە بە یاسا بە ئێمە دراوە 11 کورسی ئەو 11 کورسی لە ئێمە کەم بکرێتەوە چونکە هەرێمی کوردستان بە پێکەوە ژیان و بە پێکاتەوە جوانە بۆیە ئێمە هەم وەکو فراکسیۆن هەم وەکو پێکاتەی تورکمان بە هیچ شێوەیەک نامانەوێت دەستکاری کورسی پێکاتەکان بکرێتن ئەمڕۆ کە ئەگەر زۆر شت قسە دەکرێتن لەسەر ئەوەی کە کورسی پێکاتە کەم بکرێتەوە یان کورسی پێکاتە بدرێتە هەندێک ناوچەیەک ئەوە بە گفتوگۆ و بە حیوار و بە یاسا دەبێتن یعنی ئەمڕۆکە هەر ناوچەی هەرێمی کوردستان ژمارەی پێکاتەی جیاجیایە ئەو ژمارەی ئەو ژمارەی دانیشتوانی پێکاتەکان دەبی بەرچاو بکرێتن بە جۆرەی وی ئەو کورسیانە ئەگەر تەبعاً لەگەر دابەشکردن نین ئێمە بەڵام ئەگەر هاتوو هەر یەکێک لە پێکاتەی تورکمان بیەوێ خۆی هەڵبژێرێتن زۆر ئاساییە لە هەر ناوچەیەکی تورکمان لە هەر ناوچەیەکی هەرێمی کوردستان کە بتوانێت خۆی هەڵبژێرێتن و ئەگەر دەنگی هینا ئێمە دەستخۆشی لێ دەکەین بەڵام بە تەحدید کردن بە کەمکردنی کورسی پێکاتەکان بۆ هەندێک ناوچە نانەخێر ئێمە لەگەر وەیدانین و ئێمە لەگەر ئەوەش ینی هەڵبژاردن بە یەک بازنەییدا ئەنجام بدرێتن چونکە خۆتان دەزانن پێکاتەکان خاصم پێکاتەی تورکمان لە هەرێمی کوردستان لە هەموو ناوچەکانی هەرێمی کوردستاندا وجودیان نییە لە هەرێمی کوردستان کە مەرکزەکەی هەولێرە و لە کفریش هەیە بۆیە ئێمە یەک بازنەییمان دەوێتن لەبەر ئەوەی هەم لە هەموو ناوچەکانی هەرێمی کوردستان نین و ژمارەی عەدەدمان وەکو پێویست نییە لە هەرێمی کوردستان و بۆیەش کۆتە پەسەند کراوە بە یاسا زۆر باشە بەڕێز هیمداد لەسەر ئەم بابەتانە کە ئێوە ئێستا ئاماژەتان پێکرد سەرجەم پێکاتەکان هاوهەڵوێستن ئایا پرۆژە پێشنیازێکی تایبەتتان ئامادە کردووە بۆ پەرلەمان بە یەک دەنگی سەرجەم پێکاتەکان بۆی کە بۆ هەمواری یاسای هەڵبژاردنەکان یا بۆم بابەتانی کە ئێستا ئێوە ئاماژەتان پێکرد لەسەر پرسی پێکاتەکان بۆ چونتان یەکە بەڵێ خۆی چەند فراکسیۆنێک بەڵێ خۆی چەند فراکسیۆنێک پرۆژە یاسای ینی پێشکەش کردووە بۆ هەڵبژاردن ئێمە پێشتریش لەگەر دەستەی سەرۆکایەتی پەرلەمان و لەگەر سکرتێری پەرلەمان
وکو پیکاتا چندین کوبنه و مان کردو لگل لاین کان اوی که رابو چونیم ایمه ورگرتوا ایمه لگل اوی داین وکو پیکاتای ترکمان من بنایو خو مان قصیب کن به هیچ شیوه کرسی پیکاتا کم نکریتوا هل بجاردن لکاتو ساتی خوی انزام بدره و لهابان کات دا لیک بازنهی بیتن او رابو چونه ایمان ایمه پیشکش کردوا و امرو که ام کوبنه وجده کریا کوبنه ویچی گرنگا لسر همان بابتا و دوای امکو بنوای بتواتی درد تیتن که پیکاتا کن تیان دوید چون که شتیکیش لیره هیا اما وکو پیکاتا راستا یعنی همو پیکاتا که داوکاری من زوری لیگ نیزیکا بلام پیکاتی مسیحی کن برای مسیحی کن هندک شتی زیاوازیان هیا لگر ترکمانا کن اوانیش پابند خویان پابند دبن بوی بویا بلام برای گشتی پیکاتا کن لگر اون لسر یک باز نبیتون کرسی کن پیک کم نکرده باشه سبارت با کارکردنوی کمیسیونی بالای حلبجارد نکن پیکاتا کن دعوان کرده و کنیونریان لکمیسیونی بالای حلبجارد نکن هم بید آیا ام دعوکاری لبرچاو گیره و اگر گران کاریک بکرد نیونری ایوه ده چه تناو کمیسیونه و اکید لسر او بابتش گفتو گوگره ایمش لسر او بابتی رابوچونی خو من هیا خوتان ده تنزانی پیشتر نوینری چی ترکمان للاین پارتی و دادندران نوینری چی برای مسیحیکان للاین یه چیتی و داددراوا است اما وی رد کینوا با تعاطی دمانوی پیکاتکان نوینری خویان هم ل ترکمان هم ل برای مسیحیکان ل کمیسیونی بالا للاین خویا و دادندریا و بزرگترین کات کمیسیونی بالا کار بکریت و چون که بو حال بچردن خودتان دزانن کمیسیونی حال بچردن پیشتر دبی کار بکریت و تنظیم بکریتن بو اوی آماده کاری هبیتن بو حال بچردن کن بو او بابتش قصه کرا و رابوچونی مسابت دیاره نوینری خومن دمانه ولی لاین خومن و حال بچردیتن بو کمیسیونی بالا باشه برای سمتات سبارت به مکانیزمی حال بچردن کن و همواری اسای حال بچردن جاری که دیگه او پرسیاره دیتا بر باز که اگر بوچونی لاین کن لسر فر باز نی بیت و تب چوار باز نبری و بچه تو پیکات کن دعوی یک باز نبکن و آمادن لپینا و برای وچونی حال بچردن لکاتی خوی دعوی که نکوینه باشه اسایی و دستوری و پارلمان لگل لاین کنی دیگه او رابن یا با پیکات کن تنیا تانه وید که یک باز نی پیرو بکرد طبعا به هیچ شیوه یک پیکات کن تا وکو ایستا نبونه کس پیک لبردن پروسی سیاسی لحریمی کردستان و لحلبجارد نکانیش بلام ایما تجربه حلبجارد نکانی عراقی من دید فرا بازنی چند زیانی چند ضرری کرد با حزب لاین سیاسکانی بچوک کن بوی ایما اگر یعنی حل بجاردن بچوار بازنیش بی بلان بو استثناء هاوشیوی عراقی با حل بجاردنکان عراقی بو پیکاتکان با یک بازنه ایما تا کوتایی براستی تا کوتایی لگر اوین پیداگیری دکن لسر یک بازنه بیتن و اوش لگر فراکسیونکانیش دوباره ایما قصه لسر دکن و چکا بو مصلحتی ایما اویا یک بازنه بیتن یعنی او کسی که دبیتن نوینری چی سیاسی و یاساییه هیچ فرق نکه لهر شونی که بیتن ده دوهوگ بیان لکفری بیتن یک برای که مسیحی یا برای که ترکمن نوینری آیتی بکه بلام اگر یعنی که خوی پالاو بجوره وی دنگی بیانتن بونه بلام ایما لگر اوین لسد یک بازنه ایستا تاوکو ایستا پیدا جیری رکی بله برز همداد صباح سروکی فراکسونی برای ترکمانی لپرلمانی کردستان زرسپاس لحولی روه لگل مان بود